Bismillahirrahmanirrahim. Hello again, dear students of the Department of Translation Techniques. I'm very glad that I see you again here in this special video in your class of language and culture. In the previous video, we talked about the elements of language and the branch of linguistics that studies them. The branches of linguistics that study them, Actually, the first branch of linguistics which studies the first element of human language is known as phonetics. And the information about phonetics in your textbook is found on page 244 and on pages 244 and the following. Information about phonetics has been put at the end of your textbook on page 244 in the appendix, of course. Okay. And actually so we will talk about phonetics as the first branch of linguistics. And phonetics is defined as the study of speech sounds. If you remember, when we talked about the scope of linguistics, we said that phonetics has three branches. The first is called the articulatory phonetics, which studies the quality or the way the sounds are produced. The second branch of phonetics is called acoustic phonetics, and it talks about how sounds are transmitted in the air, and auditory phonetics, how the sounds are received or perceived by the listeners. Okay, so for each of these to happen, we should have a producer of the sounds and the sounds in the air and the receiver of the sounds. So here it is studied in the second branch of phonetics, and the recipient or the receiver of the sounds details are studied in auditory phonetics. So today we only talk about this one, and in linguistics only this one is interesting, while the other two branches of phonetics are much more related to what is known as physics, or the science that deals with the nature of the transmission and the perception of sounds. Okay, so it is the duty of the physicists, the people who are specialized in the field of physics. Okay, so this is just for your knowledge. Usually, as your textbook says, sounds in general, phonetically, they are divided into consonants and vowels.
So we all have experience about consonants and vowels because you have already taken the consonants and vowels of English. For example, in the high school, you were studying English consonants and sounds as pronunciation, or in your textbook of English language. Okay, so consonants in Kurdish means nabzwen. Vowels means the word vowels, means bzwenakan. Okay, in Arabic, consonants are called حروف صحيحة or أصوات صحيحة, and vowels are known as حروف علة. Okay, so consonants are those sounds which are described in terms of three variables. First, we come to the description and explanations of the consonants. So the consonant sounds of English, for example, are those sounds, or in general, not only in English, linguistically speaking, the explanations that we give today are also applicable to Kurdish language and even Arabic language, or all the languages of the world. So these are, you can say, comprehensive general information about the nature of the sounds. Okay, the first variable, consonant كان بس اشتي قراو وصف ذكرين, but they are described according to three variables. The first variable is the variable of voicing, which means laradari yan dangdari. And in this regard, sounds or consonants are of two types, whether they are voiced or voiceless. Okay, they are either voiced or voiceless. The consonants are either voiced or voiceless. Clear? And the second variable through which we can analyze or describe the English consonant sounds or the consonant sounds of any language is the place of articulation. So as you know, we have articulators, we come to them. Sounds are made by the organs of speech in the human body. So where these consonants are made, the places in which the consonants are made are known as the places of articulation. So the second variable through which we understand or describe the consonants of any language is the place of articulation. شويني دروس بوني أو دنغانا أو دنغا كونسونانتانا لچه دروس تبن للاين دنغا كاني للاين انداماني دنجي مروفوا بونمونا لقرق دروس تبن بونمونا هندي دنغمان هي بلي وكان دروس تبن هندي دنغمان هي با ددان دروس تبي وهكذا. بو أوما بستا English consonants are divided into several types. Or according to their places of articulation, there are 8 places of articulation. So, for example, the sounds which are made in the lips, they are known as bilabials or labials or labial. Some sounds are made by the cooperation between the tip of the tongue and the upper teeth. So these sounds are known as dental. هندي دنگمان هيا بلي وكان درست بن بيانا قتري labial or bilabials. هندي كمان هيا بدان درست بن بياندلن dental. هندي كمان هيا بليو بدان درست بن بياندلن labiodental. همانا بالفيولر درست بن منطقي ملاشو او انا بدايتي ملاشو كبيدلن
بدو منطقة بدو أوانا دي جوري وده طبعا بالاتو الفيولر بهمان شيوا منطقة نيوان بدو ملاشو كمنطقة نيوان ملاشو وهروها بدوها همانا بالاتل تنها اسمانا دم يان ملاشو فيلر زمانة سكولا اكلوتل اواني كلا زمانة سكولا دروستا بن بدن هندي دنگمان هيلي دروستا بن همانا گلوتل او دنگاني كلا شويني بيني دنگ جيكان دروستا بن دوای دين السريع وهروها گۆڕاوی سێم کە بەهۆیانەوە دەنگە نەبزوێنەکان وەسفەکەین بریتیە لە manner of articulation سیفەتی گۆکردنەکە سیفەتی وتنەکەی کاتێک کە هەندێک دەنگ دەڵێ تۆ بۆ نمونە دەبینی لە کاتی وتنی هەندێک دەنگدا چیمان هەیە هەوا قەتع دەبی ئەو جۆرە دەنگانە پێیان دەڵێن stop sounds هەندێک دەنگمان هەیە ئەفریکەتن هەوا قەتع ناکەن بەڵام بەری تەسک دەکەنەوە هەندێک دەنگمان هەیە فریکشن دروست فریکەتڤن بۆ نمونە دەنگی لێخشان دروست دەکەن لە نێوان دوو ئەندامەکەی دەنگ کاتێک کە تۆ دەنگەکە دروست دەکەی نەیزڵ هەندێک دەنگمان هەیە بە کونی لووت دێتە دەرێ مینگەدارەکان یان ئەوانەی غۆڕنەیان هەیە یان بە کونی لووتدا دێنە دەرێ هەندێک دەنگمان هەیە لاترەڵن جانیبین سیفەتی ئەوەیان هەیە هەوا بەری دەگیرێ لە ناوەڕاست لە تەنیشتەکان هەوا دێتە دەرێ پێیان دەڵێن lateral sounds هەندێک دەنگمان هەیە approximants دوو ئەندامەکەی دەنگ یعنی تەنها لێک نزیک دەبنەوە ڕێگری لە هەوا ناکەن ئەمانە ئەو سێ گۆڕاوان یان ئەو سێ ڤێریەبڵن کە بەهۆیەوانەوە ئەمە دەنگە کۆنسنەنتەکانی هەر زمانێک وەسفەکەین یعنی ئەگەر بمەوێ ناوی سیانی هەر کۆنسنەنتێ بێنم هەر کۆنسنەنتەک ساوندێک یەکەم زار دەبێ بزانم ئەو کۆنسنەنتە ڤۆیسە یان ڤۆیسلێسە دوای دەبێ بزانم شوێنی دروستبوونی چییە سێم زار دەبێ بزانم کامە مانەری ئۆف ئارتیکولیشنی هەیە ئێستا من دێمە سەر هەر دانەیەک لەمانە بە دوور درێژی باسی دەکەین بزانین چەند دەنگی زمانی ئینگلیزی ڤۆیسە چەندی ڤۆیسلێسە place of articulation یان چێندەرە چێندەر نییە و manner of articulation ئەو دەنگانەش چییە بە تەفاسیل ئینشاءالله باسییان دەکەین regarding voicing کاتێ ئێمە باسی voicing دەکەین by voicing we mean whether the vocal folds vibrate or don't vibrate بزانین ئایا دەنگەژێکان دەلەرنەوە یان نالەرنەوە مەبەستمان چییە بە لەرینەوەی دەنگەژێکان ئەگەر سەیری لاپەڕە 244 کتابەکەتان بکەن وەسفی vocal cordی دەکات لەو کاتێک کە باسی voicing دەکە دەڵێ the vocal cords are thin strips of membrane in the larynx in the throat باشە دەڵێ vocal cordەکان یان vocal foldەکان هەموو ناوێک هەردوو ناوی هەیە ئەوتاری سەوتیەکان دەنگەژێکان چین بریتین لە چی are thin strips of membrane ئێستا دەبینین کە چین دوو پەردەی تەنچی ڕیشاڵین in the throat لە چێن دەرێ لە ناو گەرو لە ناو قوڕکدا نیشتە جێبوون ئێستا گە سەیری ئەو لینکە بکەینەمە ئەگەر سەیری ئەو لینکە بکەین دەبینین کە چۆنی دەنگەژێکان چێتە سەری باشە لە یوتیوب ئەو لینکە هەیە سێکەن ئەوە دەنگەژێکانە کە ڤیدیۆکە ڕاگرم سێکەن ئێرانە thin membrane سێکەن پەردەیەکی تەنکە لە چێن دەرەیە strip of membrane شریتین thin strips of membrane in the throat لە قوڕکدایە لە منتیقەی قوڕکدایە باشە لە منتیقەی قوڕکدایە ئەوە بەنسبەت ئەوە هەسەیکەن they open and close چ دەکەن
لكاتي قصة كردنا they open and close. سرد دا سيكن Again. they open and close. هاو قصان دكا بون دنقل إيسا أو بالنسبة vocal cord كان thin strips of membrane بريتين لا پردهچی شريتي باریک تنك عفوا in the throat. They are responsible if they vibrate as a sound is produced. اگر او دنگجيانا vibration يان هبه اگر دنگجي كان vibration كان واتا لرينو كان if they close and open اگر قفات بنو ببنوا وهروها vibration يان هبه لري بلرنوا يعني هزب كان we call this is the place where the vocal folds are located. ايرا او شوينه خوش يستان ايرا او شوينه كفوكال كورد كانتي او رسمي تازه وفيديو تازه ليوتيوب ديتمان او تسي او vocal chords vocal folds يعني chords حبلي صوتي يعني اوتاري الصوتي اليران لنا قرقه وكو سدتي شويه لبو بوريها ناسا باشا اوزا when the vocal folds or chords vibrate we say that we have voiced sounds. For example, in English بقول الإنجليزية مثلا دنجي consonant معناها we have 24 consonants باشا. The consonants are 24. Let's go back to the consonants. In English we have how many consonants? We have 24 اليراوة 24. The vowels are how many vowels are there? 20. This is the classification of the consonants and vowels in English. Kawata, out of these 24, لو بيستو تسارة 15 consonants are voiced. يعني لكاتي دروس كردني. باس دانا لو بيستو تسارة إنجليزي دنغان إنجليزي سي مان هي ما vibration مان هي وتحزر هي. The vocal folds make vibration when producing or during the time of the production of these 15 sounds. For example, I just produce 2 sounds out of these 15. For example, let us take this one. This is pronounced as b, b, b. There is vibration. How do you feel the vibration? So the vibration can be felt if a hand is placed يعني on the outside of the throat as the sound is uttered. لو كاتي كدنجا كدلي كاتي من دلم ب. If I put 2 fingers اگر ام دو پنزان علی ردانم خوشیستان اگر دو پنزایلی ردانم دو پنزان علی ردانم لسر او منطقه ایره و ایره بونمونه آوا. If I put 2 fingers on the throat, on my throat يعني, and try to produce the sound b, b. So when you say b, b, you feel there is a vibration just like the vibration of your mobile. هاكو vibration موبايلك هاكو هزي موبايلك هسبي ذكي ب ب كدلي ب ب back bad او زارا جيبلي بري اج او كلمة سي z. There is much more vibration here. Das lera dani huspe the cake vibration here. So out of the 24 sounds, consonant sounds, we have 15 sounds which are voiced. Voiceless. We said that the second variation or variable is voicing. In voicing is voiceless. So the vocal cords do not vibrate. So for example, when you say p, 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 there is no hazza. There is no vibration in your vocal folds. And you say t, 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 t. You put your fingers on your throat again and say f, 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 f. See, there is no hazza. Sh, s, ch,
ch, ch, ch, ch, ch, ch, ch, near. He sound. This is called he. Okay? And by the way, this is called yi, this is called wu, this is ng, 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 ng. This is called me, and this is called j, j. For example, in the word judge, and this is called j. Basha. This is th, and this is se, this is sh, this is ch, ch as in church. Basha. Change, chain, chamber, or chief. This is th as in thief. This is th as in think or thoughts or thank or etc. Okay? This is regarding voicing. When we have vibration in the vocal cords, we say that this consonant is voiced. If there is no vibration in the vocal cords, we say it is voiceless. Okay? So I think this is very easy to understand. Okay? So out of the 24, we have 9 voiceless sounds. Only these 9 are voiceless. Okay? This is regarding voicing. What are the vocal cords? The vocal cords, as I mentioned last time, there is no need to talk about this because I have already read the definition, and this is found. This is found on the vocal cords. It talks about the vibration can be felt when add. This is on page number 244. Okay, 244. Page 244. Okay, you can check the definition later. Before we talk about the second variation or variable, we need to know the place. We need to know the places of articulation or the articulators. Articulators in human language are the following: upper and lower lips, lituleu, and upper and lower teeth, dani sarawa, dani khwari. Pevista peshi awe basi shweni druzbuni danga kamkin. Ma pevista obzanin ka au nawana chiam pedagutreta. Alveolar ridge, rajid dan, palate, malashu, soft palate, malashu narma, tip of the tongue, sarizman, yanuchizman, throat qurga, nose kapua, nasal cavity, boshai, luta, oral cavity, boshai, dam. Vocal cords يعني دنجا جيكان يعني دنجا. So the first place of articulation بزان يكام شويني درزبوني دنجا كانسية چندريا. The first place of articulation is what we have bilabials. هندي دنگ مان هي بليو كان دقترين كاتي تو دتي بلاي P, the table B, the table M. أو سيدنجا. P عندلين bilabial يعني بليو كان دقتين لو P عندك قتين bilabials لبروي أو ليو أنا دقن بيك ليو قباد دبي كاتيك تو the table pen P ليو تيلي دي the upper and lower lips are closed. Articulators يعني عنداماني دنكا بجدار ندرس كدنيا ودنكا بريتين لا upper and lower lips. باشا أو بو دنگانه دلين bilabials يعني ليو يكان أو دنگانه كبليو دروس تبن ب وايا م وايا ب وايا أو سي دنگا باشا. dental مان هي ددان بجدارة تيدا أو دو شويني كبجدارة لدروس كردنيان تيثا لقر تنگا زبان لقر ددان بجدارة دوس كردن بو نمونة أو منطقية لددان كان ددا عفوا إيرا كاتي تو دنجي ث لقر ذ سري زبانت
the head or the tip of your tongue is touching where? Touching the upper teeth. كاتي دلي مشاهدة كي سبشتي زبانت سري زبانت لچين داري دا لا داني سرا دا كاتي دلي think كاتي دلي that this ذلك العربي ذالي عربي كي اما انا ام دو دنگا بيان دلين دنتال دبروي سري زبانوز ددان بجدارة لدروس كردنيا همانا دنجي وامان هيا چي تدايا ليبيو دنتالا يعني هم ليوي خواري همش دداني سرو بجدارة تيدا هان lower lip لگر upper teeth lower lip او ددا ليوي خواري لگر upper teeth ليك ددن زان تصرو ددا سير كان سير كان الير انا كاتي دلم ليوي خوارم لداني سرو ددرم 5 دلم van vase باشا very of كاتي دلم 5 سيد كان ليو خواريتان لدداني سرو ددا او بيان دلن ليبيو يعني ليوي دينتال يعني دداني هم ليو بجدارة همش ددان او ناوانا باغلب لاتينين الفيولر وشي قوتمان منطقي رجي ددان يان منطقي بدو للاي سروا او شويني كالزبرة ايرا قدس لي بدي درا پشتی زبان هر دسته نزیک دەبێتەوە لەو منطقەیان لێ دەدا سیر کەن ئەلڤیۆلەر گوتمان ئەو منطقەیە ڕەجی ددانەکانە تیث ڕیج باشە لەگە تەنگ لەگە زبان لەو منطقەیە دەدەن بۆ کاتێ دەڵێم ت دەڵێم د ئەو منطقەیە بەرزە بێتەوە بێرە دەکەوێ دەرێم نیگ نزیک دەبترن دەرێم بۆن بدەم right wrong road route دیسان ئەو منطقەیە بەرز دەبێتەوە لێرە دەدا ڕێگری لە هەوا دەکا هەوا بە تەنیشتەکان دایرێکە پێ دەڵێن لاترال دوای دێنە سەری بە هەمان شێوە ئەمە بەنسبەت ئەلڤیۆلەرەکان هەمانە دەنگمان هەیە پالەتۆ ئەلڤیۆلەر منطقەی نێوان مەڵاشوو لەگەر پدوو لێک دەدا ئەو دوو منطقەیە لە نێوان ئێرەنە دەنگکان دروستە بۆنمە دەنجی ش دەنجی ژ دەنجی چ دەنجی ژ joint of hard palate and alveolar ridge لەگەر تەنجی زبان و ئەو منطقەیە ئەو دوو سێ شوێنە بەشدارە ئەوانە پێیان دەڵێن پالەتۆ ئەلڤیۆلەر هەم مەڵاشوویی هەمیش پدووی پدووە مەڵاشویان مەڵاشووە پدووی لەو نێوانە دروستە بن دەنجی وامان هەیە پالەتەڵ لەپەس لە ئاسمانە دەم لە مەڵاشووە لە ئاسمانە دەم یان لە ئاسمانی دەوێ یان پێی دەڵێن پالەتەڵ هارد پالات بەشدارە لەگەر زبانی ئەو منطقەیە زبان بەرزە بێتەوە لۆ ئێرە دێ کاتێ دەڵێ ی yes you ئەوە دەنجیە دەنجیت کەمانەیە ڤیلەر ها ئەو منطقەی زمانە چکۆڵە و ئەوانە چ دەکەن ئەو منطقەیە ڤیلەر یان ڤیلەم چێن دەرێ ڤیلەم بزەبت ئەگە چاوە گوستکت ببەیتە پشتەوەی ئاسمانی دەمت یان مەڵاشوت هەست پێ دەکەی شوێنێک هەیە نەرمە ئەوها دێتە خوارێ و قەپات دەبی و دەکرێتەوە ئەو منطقەیە دوو دەنجی تێدا دروستەبی پێی دەڵێن ک و گ ئەو دوو دەنگە لێرە دروستە بن پشتەوەی زبان هەردەستێ دوورترین شوێنی زبان لە دەرەوەڕە هەردەستێ بەو منطقە نەرمە دەکەوێت کە پێی دەڵێن ڤیلەم سۆفت پالاتش پێ دەرن ڤیلەمیشی پێ دەرن ئەوجا ئەو دوو دەنگەکە لێرە دروستە بن پێیان دەڵێن ڤیلەر لە ڕووی place of articulation-یان دەنگێکتر هەیە پێیان دوو دەنجترمان هەیە پێیان دەڵێن گلۆتەڵ چییە گلۆتەڵ ئەوانن کە لە ناو دەنگەژیەکان دروستە بن شوێنی دروستبوونیان چییە vocal کۆردەکانە vocal cords are responsible for the production of the glottals. Glottal is this
گلۆتیسە بەخۆی شوێنەکە ئەوش دەنگانی کە دروستە بن ئاجکتیڤەکە پێی دەڵێن گلۆتەڵ واتە گلۆتیسی ئەوانەی لە نێوان دەنگەژیەکان دروستە بن ئێرە شوێنی چییە دەنگەژیەکانە vocal cords ئەوە vocal cordsەکانە ئەو ڕسمەی بیدایەتی دیتمان ئەلێرە هەندە دەنگ هەیە دروست دێ بۆ نمونە دەنجی hat had heavy ئەلێرە نێوان دەنگەژیەکان دروستەمیان گلۆتەڵمان هەیە گلۆتەڵ ستۆپمان هەیە بۆ نمونە دەنجی هەندێک شێوەزاری بەریتانیمان هەیە پێی دەڵێن کۆکنی they don't say butter they say بەئە وەکو هەمزەی عەرەبی ئەلێرە دروستە بن وەکو ئەحمەد کە دەڵێ السەماء butter instead of saying butter they say بەئە ئەو مەجموعە دەنگەش پێیان دەڵێن گلۆتەڵ کۆی گشتی هەموو شوێنەکانی دروست بوون ئەوەندەن هەموو ڕسمەکان ئەوانەی کە باسمان کرد هەمووی لە یەک قڵ کۆکراوەتنەوە لۆ معلوماتی خۆتان یعنی ئەوە شوێنەکانە موضوعی سێەم شت کە موضوعی place of articulation ببورن موضوعی عفوا manner of articulation manner of articulation مەبەستمان چیە کاتێ دەڵێن manner of articulation یعنی ئەوانە چن ئێستا ئەوە manner of articulation manner ئەوە سێەم شتە manner of articulation ئەو manner ئەوجا بەو ئەوەی عاجە نووسینی بەڵام زان ئەوە سێمە manner ئێمەک لە جیاتی manner of articulation M-A باشە manner of articulation مەبەستمان چیە یعنی the movement of articulators چنەوە حرەکەچی دەکەن دەنگەکان عفوان ئەندامانی دەنگ یان دەنگ دروستکەرانی دەنگ چی نەوعە حرەکەیەک دەکەن یان چ نەوعە شتێک هەیە لە کاتی دروستبوونی ئەو دەنگانە بۆ نمونە مەجموعەیەک دەنگمان هەیە سیفەتیان ینی مانەریان بریتێ لە ستۆپ یعنی چی دەبێت لەلایەن ئەندامانی دەنگەوە یان پێیان دەڵێن پلۆسیڤ یعنی چی یعنی تەقینەوەیەکان یان ستۆپ یان تەقینەوەیە complete closure یعنی لەلایەن ئەندامانی دەنگەوە ڕێڕەوی هەوا تەواو قەپات دەبێت complete closure یعنی تەواو قەپات بوون هەیە بۆ نمونە تۆ دەنجی پ وەرگرە کاتێ دەڵێ دەتەوێت بڵێ پ ئێستا من دەمێ بڵێم پ پێشی ئەوەی بڵێم پەکە هەردوو لێوەکانم لێو لوچ و لێوم چی لێ دێت ڕێڕەوی هەواکە قەپات دەکەن دەنجی پ ڕادەگرن یعنی کاتی دەمەوێت هەوا ڕادەگرن دەڵێم پ کاتی دەڵێم ب ئەگەر ئێستا من کاتێ دەڵێم پ کاتێ دەڵێم ب کاتێ دەڵێم ت هەوا قەتعی تێدایە حروفی قەتعین یانەوتە ستۆپن یان پلۆسیڤن ئەوجا ستۆپەکە لۆ چیە ستۆپەکە لۆ بەشی یەکەمی دەنگەکەیە پلۆسیڤەکە لۆ بەشی دووەمیتی کاتێک کە دوو ئەندامەکەی دەنگ لێکەکەمەوە نەوعێک لە تەقینەوەیەکی بچووک ڕوودەدا لۆیە پێیان دەڵێن پلۆسیڤ لە هەمان کات پێیان دەڵێن ستۆپ لە بۆ بەشی یەکەمە پلۆسیڤ لە بۆ بەشی دووەمە بە هەمان شێوە ت و ک و گ و ئەمانە هەموو ڕێڕەوی هەوا قەتعەکەن ئەفریکەت ئەوانن کە کلۆژە دروست دەبین دێن slow separation کلۆژە دروست دەبێت لێرانە بە سەریعی لێک دەبنەوە ئەومان لەبیر کرد باسکەین کە تەقینەوە کوڕ دەدا لێرە کە دەڵێ پێن پ یەکسەر هەوایەکە تەقینەوە دروستەکەەوە بە خێرایی دوو لچولێوەکە لێک دەبنەوە یان دوو ئەندامەکەی گۆکردن لێ دەبنەوە ئەفریکەیتەکان نا عینن کلۆژەرمان هەیە بەڵام لێک بوونەوەکە چییە سلۆیە سلۆ سێپەرەیشنە کاتێ تۆ دەڵێ کە لە چ تەقینەوە نییە کاتێ دەڵێ ج تەقینەوە نییە عینن هەوا ڕادەگری ئەویش بەس چی هەیە there is no explosion after the separation of the
articulators حيث كاتك كدو دنگك لكرا دو اندامك دنگ لكرانو تقينو رونادا fricative اوانان كناروينگ لا ريروي هوان هي كاتي تو دنگ كدروستكي ريروي هوا تسكبيتوا resulting in audible friction تو احتكاك والإخشاني شيتي هي بيستراو بو نمونا دنجي تي هي هوا ريروي تسكبوتوا و تيش هي فريكشن هي ليخشان هي احتكاكك هي ليخشانك هي او ليخشانه وبردهاميش ناروينج هي تسكبونو هي وهذاك هوا يان دنگك ل دو اندامكي دنگ بخشي ناس بيدا كي توشي خورش تيتش دبيل ناوزارد دبيني اوا nasals nasal كانتنا يعني صفتي nasal manner of articulation in nasal بريتيا لويكا complete closure in mouth هوا تواول ناو دوقة باد دبي ريغري لي كراوا air escapes through nose هوا بچندر دا هردي بكبو دا دروات lateral او بونا منا وكو دنجي م دنجي ن دنجي انج كات دل مان هوا بكبو دا دي تدري بدوي داناي كبوت بقرا ناتاني م بلاي مان ناتان بلاي مان كابون بقرم لا توانا موابلم أولو يبياندلين nasals كهوا بكبو دا تري lateral closure in center of mouth ناون دي دوتيلي دي قبات دبي بس هوا بچين دري دادي air escapes down sides بتنشتكان دادي تدري كات درم light زمان ناون دي دوي قبات كردية بس تنشتكاني زباني تشيلي دي هواي بي دادي تدري light live little ماشي تمشاكي زمان هوا closure is closed in the center of mouth but it escapes downside okay approximate slight narrowing تسبونويتي نز كم not enough to cause friction وكو اوانانيا narrowing ka resulting in audible friction be تيري دكا not enough to cause friction هندنية تسبونوكا كبيتا ماي ليخشاندنو احتكاكو ليخشاندنو اوشتانا يعني او دنجي هبه ها كاتن دوشت ليك دخشيني بونا من دنجي ناروينجا لي وكان خردبن هوا بين دادي تقدري بس او ناروينجا واناكا هوا بخشينا ليود كاتن دلي white window باشا yes ليود دي سانكا باشا بقول ما كتلم right سيد كان اما approximate كان بو بي manner of articulation بي انسيشتا اما دين همو consonant كان دتاين وصف كين بون من دنجي زين voice تا voice ليسا او يكم زاري بيدلين زين voice and voice ليسا مادام vibration يلا vocal cords دو بنزم لسا قرجي خوم دا لسا ملي خوم دانا لسا عفوا قروي خوم دانا vibration يكواتا voice ليسا شوينا كي قلت مان الفيولارا شوين دروزبوني فريكاتيفيشا لبروي vibration هي بهمان شيء همو دنجا كان دنجي voice تا باي ليبيلا او ستوبيشا او ها صفة كان ومعنى of articulation اگر voicing نسال همو دنجا كان زي ذكري باشا او بنسبة او استا او خشتي كليرة للا برا كتابك خوشتان هي تان دوار قرن وسري معنى of articulation او انا شهر همي خر كردي توا للا برا دو سطو تلو حفت page number 247 سيد كان همي تيدايا الي رانا او manner of articulation الي رابيد دلي voice تان voice ليسا هم دنگا كان زمان انجليزي هم consonant كان طبعا V دي يعني voiced V less يعني voiceless عشا او افريكتا او نازانمتيا وهروها او شويني درزبوني شتي او السروا عفوا اها ايرا
سەرسەرەوە گەسەی بکەن لەسەر سەرەوە هەمانە bilabial هەمانە labiodental alveolar palato-alveolar palatal-velar glottal ئەمانە شوێنی دروستبوونی دەنگەکانە شوێنی دروستبوونی دەنگەکانە ئەمەی لای ڕاست ئێرە ئەمە مانەری عەفوەن لای چەپ manner of articulationە ئەوەی کە بە شکلی عەمودی the vertical line or the vertical column our همون manner of articulation the first second we have voicing third we have what the place the place of articulation place of articulation لكتابك تنزوان ترديارة لا أقرأ 247 ماشا لا فيديو زور جوان ديارني ليرا رسمك كوتوت السري أو بالنسبة table إجمارة it's called table number 3 okay همشتكان خلقتها vowel كان and then we said that English has vowels and consonants. We talked about consonants and now we come to the vowels. The vowels, there are some notes about the vowels. The first note is that vowels are all voiced. They are all voiced. Vowels are always what? Voiced in English. They are described according to the second note is that in the consonants we said they are described according to 3 variables, and now in the vowels we describe them according to 3 points. The first point is the height of the tongue. برزيم نزميد زبان بزان زبان لچين دريه لناو دم زبان ل زور برزه كم برزه مامناوند برزه هیچ برز نییە نزمە ئەمانە لە ڤاوڵەکان تەرکیزی لەسەر دەکەین. The part of the tongue which is raised لێرە بزانین کامە بەشی نەبورن here an is missing. Which part of the tongue is raised or lowered when producing the vowels? بزانین دووەم شت لە ڤاوڵەکانەوەی کە بزانین کامە بەشی زبان بەرز دەبێتەوە یان نزم دەبێتەوە. بەشی پێشەوەی فڕەنتی سێنتەری و باک. لە زمانی عەرەبیش بە هەمان شێوە لەو ڤاوڵەکان ئەمە دەڵێن بزانین ئایا هەلە بۆ ئایا بزانین بەشی پێشەوەی بەرز بێتەوە ناوڕاستی بەرز بێتەوە یان نزم دەبێتەوە پێشەوەی پشتەوەی هەموو ئەوانە ئیشی لەسەر دەکرێت لە کاتی وەسفکردنی ڤاوڵەکان. حاڵەتی سێم یان خاڵی سێم ئەوەیە کە rounding of lips ئایا لە کاتی دروستکردنی ئەم ڤاوڵانە ئەو ڤاوڵەی کە باسی دەکەین ئایا لێو خڕ دەکرێت یان لێو خڕ ناکرێت یانیش لێک دەبێتەوە. ڤاوڵی وامان هەیە زار لێک دەکاتەوە یان عەفوەن لێوەکان خڕ دەکەن هەیەنە لێوەکان پەر دەکەن یان سپرێدی دەکەن بەو واتایی کە لێوەکان لێک دەبنەوە. بۆ نمونە ئێستا لە دەنجی ئەمە ئەو وێنەیە کە لە کتابەکەتاندا هەیە ئەمە دەنگێکە کە مەجموعە دەنگەکە ئەمیان ڤاوڵن. ئەم ڕسمانە مهم نین خۆشەویستان. ئەمەی لێرە ئەو شکلە کە هەیە لێرە کوادریلاترەڵە. کوادریلاترەڵ واتە 4 لای نایەکسان. ئەم 4 لای نایەکسانە بەکاردێت لۆ شکلی زبان. ئەمە سەری زبانە، ئەمە نزمترین شوێنی زبانە، ئەوە پشتەوەی زبانە، ئەوە نزمترین پشتەوەی زبانە، ئەوە پێشەوەیتی و سەری زمانیشە. ئەوە شکلیان دروست کردێت ڤاوڵەکان لێرە دادەنێن. ڤاوڵەکان لێرە دادەنێن. ئەوانە زۆر مهم نین باس لە کاردنەل ڤاوڵ دەکات. دانیال جۆنز یەکێک بۆ لەو کەسانەی کە دیراسەی دەنگەکانی کردیە زوو هەستایە چەند ڤاوڵێکی دروست کردووە
چەند ڤاوڵێک کە لە هەموو زمانەکان بێ ئەو ڤاوڵانە هەشت ڤاوڵن پێیان دەڵێن ڤاوڵە بنجیەکان هەشت ڤاوڵن لەسەر ئەو هەشت ڤاوڵە قیاسی هەموو ڤاوڵەکانی هەموو زبانی عالەم دەکات ئەو هەشت ڤاوڵە پێیان دەڵێن کاردنەل ڤاوڵەکان they do not belong to any particular language ئەو کاردنەل ڤاوڵانە عیلاقەیان بە هیچ زمانێک نییە واتە عایدی هیچ زمانێک نین لە بۆ معلوماتتان ئەوە لەنگۆی قورس ناکەم زیاتر ناچمە سەر ئەوە بەسی ئینگلیزی زەروریە بزانین ها ئینگلیزی بۆ نمونە ئێستا گوتمان یەکەم جار بزانین ئایا زبان بەرز بۆ تۆ یان نزم دەبێتەوە ئەوە دەبێت بۆ نمونە لەو دەنگە لە دەنجی یی درێژە یی وەکو ئیت باشە یان ئیت یان ئێ وەکو هێد باشە ئەمانە شوێنەکانیان لێرە باز دەکات دوازدە ڤاوڵەکەی ئینگلیزی دوازدەیان چنە دوازدەیان پیوەرن پیوەر چییە لە کتابەکەتان باسی کرد پیوەر ئەوانن کە یەک ڤاوڵیان هەیە single vowels یان پێیان دەڵێن monophthongs mono یعنی تاک monophthongs ببورن ئەوە سپێلینگەکەی ئەوایە زیاتر پێم دەرناچێ monophthongs تەچ بە دەمتوانی جوانتر بکەم monophthongs ئەو دەنگانەی کە تاکن ئەو دوازدە ڤاوڵە ئینگلیزی ئەگە بڕێک لەگەرم ملاحەزە بکەن monophthongs سیرکەن دەنجی ئی کاتێ دەڵێ ئیت باشە پێشەوەی زبان لە بەرزترین شوێنیتی واتە پێشەوەی زبان بەرزە بێتەوە ئەگەر MRI هەبوایە کاتێ من ئەو دەنگاڵێم لە تەنیشتەوە بیگرتایە پیشان دەدا کە زبان چۆن بەرزە بێتەوە لای پێشەوەی کاتێ دەڵێم ئی کورت بۆنمە ئیت عینن پێشەوەی بەرزە بێتەوە بەڵام بەرزبوونەوەیەکی کەمتر بە هەمان شێوە کاتێ دەڵێم ئێ زبان لە ناوە ڕاستیتی و پێشەوەکەی لە ناوە ڕاستە بە هەمان شێوە بۆنە هات ئەوە دەنجی شوێ ناوەڕاستە لە ناوەڕاستەوە زبان ناوەڕاستی زبان لە ناوەڕاستیتی ئەوە بە هەمان شێوە هەموو دەنگەکان بەو شێوەیە بەو کوادیلاتڕەلی کە لە کاردنەل ڤاوڵەکان تازە پیشانماندان دیاری دەکەی ئەوانە مۆنۆفثۆنگەکانی زمانی ئینگلیزی بن واتە ئەو دەنگانەی کە تاکن دوازدەن لە 20 ڤاوڵەکە دوازدەیان ئاوان لە بۆ معلوماتتان دوایە شکلەکەیان بەو شێوەیە لێکرد دەقیقتر لۆ ئەوەی بەس ئینگلیزیەکان لەسەر دیاری بکرێ و شێوە ترایەنگڵەیاندایە ئەوە بەنسبەت ببورن لێرە ئەوکەی پیشان نەدا ئەمە دوازدە ئەوەکە بوو هەندێک دەنگمان هەیە لە ناو کۆنسنەنتەکان ئەفەن لە ناو ڤاوڵەکان هاتەوە کوێ ببورن تخوا ئەو دەنگانە ئەوانەی کە لێرەن ئێستا دیفثۆنگن دیفثۆنگ یان پێیان دەڵێن گلایدینگ یان دیفثۆنگس ئەمانان کە چین کە دەنگ تێیاندا چی ڕوو دەدەن لە ناو دیفثۆنگەکانە دیفثۆنگ ئەو ڤاوڵانن کە جێیان دەگۆڕێ جێیان دەگۆڕێ لە کاتی دروستبوونیانە زبان جێی خۆی دەگۆڕی پێیان دەڵێن چی پێیان دەڵێن دیفثۆنگس دیفثۆنگەکان ئەوانن کە ببورن diphthongەکان there are 8 the diphthongs are 8 sounds gliding from one place to another واتە شوێنی خۆیان دەگۆڕن دەخزێن لە خزۆکن لە شوێنێک بۆ شوێنیشتر بۆ نمونە دەنجی A لەو شەی بۆ نمونە say
دەنجی ئێ دەست پێ دەکا زبان دوایە دەخزێ بۆ شوێنی ئی کورتە ها دەنجی ئاو ئای لە دەنجی ئا دەست پێەکە لە بۆچی لە بۆ دەنجی ئی ئای ئەوەشیان دەنجی ئاو بۆ نمونە لە ئاور ئاور ئاوت لە ئا کە لە زمان لە ژێرەوەیە بەرز دەبێتەوە لۆ پشتەوە بەرز دەبێتەوە کە دەڵێم ئاو ئاو بۆ نمونە دەنجی ئۆی دەڵێم ئۆی وەکو تۆی بۆی یەکەم جار ڤاوەڵەکە لە پشتەوەیە دەنجی ئۆیە بەرەو چێ دەچێ سەهمەکە بەرەو دەنجی ئی دەچێ بۆ منە بۆی تۆی ئەوە دەنجی ئەو بۆ نمونە کە دەڵێم open لە شووا کە لە mid center ڤاوەڵە لە بۆ back high vowel دەچێت لە بۆ ئاو لە بۆ ئوو دەچێت بەم شێوەیە ئەوانە پێیان دەڵێن چی پێیان دەڵێن diphthongs هەندێک لە diphthongi تر چونکە diphthongکان هەرەوەندە نین هەشتن ئەوەی باسمان کرد 5 قسم بوون ئەوانی کە بۆ نمونە دەنجی ear ئەو جارە لە ئیە لە بۆ هەمیان لە بۆ سێنتەر دەچن سیرکەن ئی فرەنتە دەچێتە سێنتەر کە ئەیە شووە ئیە ئووە دیسان باکە دێتە سێنتەر ئووە ئەیە وەکو ئەیە تەیە مەیە ئەوانە دیفثۆنگن هەمانە تریفثۆنجیش بەڵام باسییان ناکەین باشە ئەمە بە شێوەیەکی گشتی ڤاوەڵەکان بوون سێ پرسیار یان دوو پرسیاری مهم هەیە سەبارەت بە ڤاوەڵەکان و کۆنسنەنتەکان بریتیە لە ئەمش پرسیارەکانیش ئەمانن How can we distinguish the vowels from the consonants؟ کو ڤاوەڵەکان لە کۆنسنەنتەکان جیاکەینەوە یعنی مەبەستمان چییە بە پرسیارە یعنی what is the difference between the vowels and the consonants؟ وەڵامی ئەم پرسیارە حەزم لێ بە خۆتان بە دوایدا بگەڕێن What is the difference between the vowels and the consonants؟ The consonants با وەڵامیشتان بدەم و قەیدی ناکە During the production of the consonants there is blockage in the articulators يعني there is some sort of hindrance and blockage in the front of the air coming out from the lungs to the mouth and to the outside. Balam, during the production of the vowels, there is no blockage in front of the air. There is no hindrance. There is no obstacle in front of the air. Air comes out from the lungs freely. From the lungs, from the mouth, from the nose, from the mouth, because the vowels are not nasal. Though there are some nasalized vowels. Anyhow, كاتێک کە هەوا لە کاتی دروستکردنی دەنگە نەبزوێنەکان لە قورگ و لەوانە دێتە دەرێ ڕێگری هەیە لە بەردەمیان لە بەردەم عەفەن لە بەردەم نەبزوێنەکان ڕێگری هەیە بەڵام لە بەردەم بزوێنەکان لە بەردەم ڤاوڵەکان هیچ ڕێگریەک نییە هەوا بە فریلی بە سەربەرزی و بە ئازادی لۆ خۆی دێتە دەرێ سەربەستی عەفەن نەک سەربەرزی پرسیاری دووەم بەڵام لە هی عەفەن لە هی کۆنسنەنتەکان ئەو شتە بە پێچەوانەوە بەڵکوچی هەوا ڕێگری لێ دەکەن گوتمان ستۆپە هەیە فریکەتڤە هەیە ئەوانەی باسمان کرد ینی بە خۆتان هەستان پێکرد کە گوتمان بە هەر نەوعێ لە نەوعەکان بێیان هەوا ڕێڕەوی تەواو قەپات دەبێت لە ستۆپەکان یانیش تەسک بوونەوە هەیە بەڵام لە هی ڤاوڵەکان ئەو شتە نییە دووەمیان دەڵێ what is the difference between pure and gliding vowels ئەدی ڤاوڵە تاکەکان و ڤاوڵە گلایدینگەکان جۆتەکان یان ئەوانەی کە خزۆکن چییە جیاوازیان ئەما گوتمان pure vowels are those vowels which are made in one place or the tongue is stable during their production زبان ئەو کاتی stable لە شوێنی خۆیتی لە کاتی دروستکردنی pure vowelەکان and their number is 12 pure vowelەکان زمان سابتە و عەدەدیشیان چەندە 12 ئەگە گۆتشم بژمێرە و لۆشم داناون و لە کتابەکەشتان هەیە لە لاپەڕە
The pure vowels are found on page number 250, and also the diphthongs are also found there on page 25, 251 and 252. Okay, so while in the gliding vowels, the tongue moves from one place to another. The tongue glides from the location of one vowel to another. لشويني دروس كرني vowelek. That's it. لشويني دروس كرني vowelek يتر. أما بوي بيعندلن gliding sounds and gliding vowels. And this is the end of this class. Thank you very much for listening and watching. Bye bye. Take care.